تەوەر یەکەین بەرنامەکەمان دەست پێکا بە گرنگی هەبوونی زانیاری مامۆستا شوان لەسەر بابەتێکی زۆر گرنگ کە جێبەجێکردن و تەطبیقاتی لە ناو دادگاکانەوە لە ناو خەڵکیشا زۆر و پرسیاری زۆر لەسەرەکرێ، ئەویش بریتیە لە چۆنێتی مامەڵەکردن بە ماڵ و موڵکی یاخود سامانی منداڵی ناکام. کاتێک منداڵێک لە خوار تەمەنی 18 ساڵیەوەیە، ماڵ و موڵکێکی هەیە، یاخود لە دایکەوە یان لە باوکەوە لە ڕێگەی میراتەوە ماڵ و موڵکێکی بۆ بەجێ مێنێ، چۆن ئەتوانێ مامەڵە بکا بەم سەرۆت و سامانی کە لە بەردەستیایەتی؟ ئایزان، بۆ مەبەستە میوانداری زۆر بەڕێز کاک گۆران ساڵحمان کردووە، پارێزەر و لەم بارەیەوە گفتوگۆی لەگەڵاکەین. کاک گۆران، زۆر بەخێر بێی، سوپاس بۆ ئامادەبوون. بەخێر بێن کاک گۆران. زۆر سپاس ئەڵێم، دەستان خۆش بێ، سپاس بۆ میوانداری. سپاس. سەرچاوان. کاک گۆران، پێش ئەوە پێمان بڵێی یاسا چۆن باسی مناڵی ناکامەکە و چۆنی ناسێنێ و بزانێکین کی بە کێ ئەوترێ منداڵی ناکام؟ بەڵێ، ڕاستەکەی وە چەند پرسیارێ لە خۆوە گرێ. سەرەتا یاسای چاودیری ناکامەکان ژمارە 78 ی ساڵی 1980، یانی نە هەر ئەگەر دیقەتی ناوەکەی بدەین دەبینین کە ناکامەکان چەند چینێکن. یەکەم ئەو کەسانەی کە تەمەنیان خوار 18 ساڵە، و دووەم ئەو کەسانەی کە دادگا دەسەڵاتیان کۆت و بەند دەکا وەکو بیرکۆڵی و شێتی و با بڵێین داون و هەتا دوایی، و سێیەم ئەو کەسانەن کە با بڵێین ونبوو و دیار نین، و حاڵەتێکی دیکە ئەوانەن کە جەنینن، کۆرپەلەن لە سکی دایکیانە. بە هەموو ئەمانە مەرج نییە هەر منداڵی خوار نا نا 18 ساڵ بزەم، بە هەموو ئەوانە ئەوترێ ناکام و یاسای چاودێری ناکامەکان لەسەریان جێبەجێ ئەبێ. زۆر باشە. واتە هەر مناڵێک خوار 18 ساڵ بێ ناکام نییە، مەگەر ئەوەی ئەو تایبەتمەندیانی بە هەموو ئەو کەسانەی کە خوار 18 ساڵن ئەوترێن ناکام. لێرەدا یەک ئیستیسنا هەیە، ئەگەر هاتوو کچێک تەمەنی خوار 18 ساڵ بوو زەواجی کرد، یاسا بە کامل ئەهلیە وەکو کەسێکی سەرو 18 ساڵ تەعامولی لەگەڵ ئەکات. ئەمە هەر بۆ کچ ڕاستە یا بۆ کوڕیش؟ بۆ کچ ڕاستەوە. زۆر باش مامۆستا، شتێک لە لای خەڵک زۆر زۆر پرسیارە، ئەویش ئەوەیە کە بۆچی ئەکرێ یاسایەک دابنرێت لە پێناو ئەوەی کە ئاگامان لە سەرۆت و سامانی ئەم جۆرە کەسانە بێ کە پێیانەوە ترێ ناکەم، یاخود یاسا مەبەستی چیە، ئامانجی چیە لە ڕێکخستنی کارەکانی مامەڵەکردن بە سەرۆت و سامان و ماڵ و موڵکی ناکامەوە؟ بەڵێ، بێگومان هەر لە ماددەیەکی یاساکەیا ئامانجی یاساکەی دەستنیشان کردووە، لەبەرئەوەی ئەو چینانەی کە پێشتر باسمان کرد چینی زەعیفن، بۆیە یاساکە هەر لە ماددەیەکەما ئامانجی لێی پاراستن و چاودێری کردنی ناکامەکان و ئەوەی کە لە حوکمی ناکامدان. باشە کاک گۆران، یانی بۆی بینەرانیش باشتر تێبگەن کە ئەڵێین ناکام، بۆ نمونە مناڵێک 18 ساڵە یان بڵێین خوار 18 ساڵە، 15 ساڵە، بەڵام لەناو خێزانێک هەیە باوکی هەیە دایکی هەیە مامی، ئەمە هەر ئەچێتە یاسای ناکام مامەڵەی لەگەڵ ئەکرێ یان ناکام بوون لە حاڵەتی بێ کەس و کاریایە یانی چۆنە ناکام؟ بێگومان هەموو ئەو کەسانەی کە تەمەنیان خوار 18 ساڵە و خاوەن ماڵ و موڵکن بە گوازراوە و نەگوازراوە، ئەگەر هاتوو تۆمار بوو بە ناویانەوە یاخود بە ناوی کەسێکەوە کە ئەمان لە پاشترا ئەبنە میراتگر، بە هەموو ئەوانە یاسای چاودێری ناکامەکانیان لەسەر جێبەجێ ئەبێ و و یاساکە مەسڵەحەتی ئەوان ئەپارێزێ لە لە بەرامبەر ئەو کەسانەی کە تەمەنیان سەروو 18 ساڵە و ئەشێ جێی مەترسی بن بە نیسبەت ناکامەکەوە. گەر دایک و باوکیشی بن حەتا؟ بەڵێ بێگومان. کەواتە ئەکرێ چۆن مامەڵە بکرێ بە سەروەت و سامان و ماڵ و موڵکی کەسێکی ناکامەوە کاک گۆران؟ بەڵێ، یاسای چاودێری ناکامەکان ئەوەی دەستنیشان کردووە کە ئەکرێ وەکوو هەر کەسێکی ئاسایی تەسەڕوف بە ماڵ و موڵکی ناکامەوە بکرێ، تەنها یەک مەرجی داناوە ئەویش ئەوەیە کە لە هەموو حاڵەتێکا ئیزن لە چاودێری ناکامەکانەوە وەربگیرێت کە بەڕێوەبەرایەتیان هەیە و لە پارێزگاکان مەوجودن. کەواتە ئەو بەڕێوەبەرایەتیە بەرپرسە لە جێبەجێ کردنی ئەو یاسایە؟ بەڵێ بێگومان ئەو بەڕێوەبەرایەتیە هەر ناوی بەڕێوەبەرایەتیەکەش لە خودی یاساکە وەرگیراوە، بەڕێوەبەرایەتی چاودێری ناکامەکان. منداڵەکە خۆی دەتوانێت مامەڵە بە سەروەت و سامانی خۆیەوە بکات یاخود پێویستە کەسێک لەو گەورەتر بۆ نمونە دایک و باوک؟ بێگومان هیچ یەکێک لەوانەی کە باسمان کرد ناکامەکان ناتوانن خۆیان تەسەڕوف بە ماڵ و موڵکی خۆیانەوە بکەن ئیلا لە ڕێگەی وەلی و وەسی و قەیم و ئەو کەسەی کە وەکیلیانە، بەڵام لەم حاڵەتەشا پێویستە بە ئیزنی چاودێری ناکامەکان وەربگیرێت. واتە لە ڕووی یاسایەوە وەلی و وەسی و قەیم. قەیم ئەوانە گەر پێناسەمان بۆ بکەی وەکو هۆشیاریەک بۆ بینەران. بەڵێ تەبعەن هەموو ئەوانە خاڵی هاوبەشیان ئەوەیە کە ئەمانە هەموویان بۆ مەسڵەحەتی ناکام دائەنرێن و خاڵی جیاوازیشیان ئەوەیە کە وەلی هەمیشە باوکە و دواتر ئەگوازرێتەوە بۆ ئەوانی دیکە و ئەو دوو چینەی دیکە با بڵێین وەسی و قەیم، وەسی ئەو کەسەیە کە باوک دەستنیشانی ئەکا بۆ با بڵێین بۆ چاودێری کردنی منداڵە خوار 18 ساڵەکەی یاخود کۆرپەلەکەی، لە حاڵەتی دەستنیشانکردن نەکردنی باوکە هەمیشە ئەو کەسانە ئەبنە وەسی کە داواکاری پێشکەشی دادگای باری کەسێتی ئەکەن و لە حاڵەتێکا ئەگەر هاتوو کەسێک با بڵێین وەسی نەبوو دادگا خۆی وەسیەکی بۆ دائەنرێ هەتا ئەو کاتەی کە وەسیەک دەستنیشان ئەکرێ. قەیمیش بەو کەسانە ئەوترێ کە با بڵێین چاودێری کردن ئەبن بە چاودیر بەسەر ئەو کەسانەوەی کە تەمەنیان 18 ساڵیان تەواو کردووە بەڵام کێشەیەکی عەقڵی و تەندروستیان هەیە وەکو پێشتر باسمان کرد بیرکۆڵی و بەڵێن شێتی و داون و هەتاوەکو ئاخیر. زۆر باشە کاک گۆران ئەم کەسانە دادگا لەسەر چ بنەمایەک دیاریان ئەکا پێویستە ئەم کەسانە چ مەرجێکیان تیا بێت؟ مەبەست وەلی و بەڵێ وەلی و وەسی و قەیم. بەڵێ بێگومان یاساکە ئاماژەی بەوە کردووە کە سەرپەرشتیار ئەبێ چەند مەرجێکی تیا بێ یەکێک لەوانە سەرپەرشتیار ئەبێ کەسێکی باڵغ و ئاقڵ بێ با بڵێین و خاڵێکی تر ئەوەیە کە تۆمەتبار نەکرابێ بە یەکێک لە تاوانەکانی شەرەف و دەستپاکی و ئەو کەسە ئەبێ با بڵێین چاودێر بێ بەسەر بەرژەوەندی ناکامەکەوە و خاڵێکی دیکە ئەوەی ئەو کەسە ئەبێ سمعی جوان بێ و لەو ڕووە ناوبانگی ئەبێ. بۆ نمونە باوکێک مناڵێکی هەیە یان ئیتر هەر هەر ڕەگەزەکەی مهم نییە خوار 15 ساڵە باوای خانوێکی ئەکا بە ناوەوە. بەڵێ. یان با نمونەیەک بێنین من دیما من مناڵێکم هەیە و خانوێکیان کردووە بە ناوە. بەڵێ. من چۆن ئەتوانم مامەڵە بەم خانووی ئەم مناڵەی خۆمەوە بکەم لە کاتێکا ئەو لە ڕووی یاسایەوە هێشتا ناکامە ناتوانێ بڕیار بدا. ئەتوانم بیفرۆشم لە بەرەوەی باوکی ئەوم یان با بڵێن سەرپەرشتیاری ئەوم لە ڕووی یاساییەوە ئیتر مافم هەیە بەسەریەوە. لە چ حاڵەتێکا من توانم بیفرۆشم لە چ حاڵەتێکا ئەگەر بەرژەوەندی مناڵەکە بڵێم کورە بچکۆلانەیە باوکی جارێ پێویستی بە پارەیە ئەو بۆچیەتی تۆزێک ئەلەمەمان بۆ ڕوونکەیتەوە. تەمەن حاڵەتی فرۆشتنی موڵکی ناکام و هەروەها تەبەڕوع پێکردنیشی بەخشینیشی لە هەردوو حاڵەتەکەیا پێویستی بە وەرگرتنی موافەقەی چاودێری ناکامەکانە لەم حاڵەتەیا چاودێری ناکامەکان ئیزن نایەن بەوەی کە تۆ موڵکی ئەو منداڵە بفرۆشی ئیلا لە حاڵەتی ئەوەیا نەبێ کە موڵکێکی بۆ ئەکڕیتەوە بە هەمان مواسەفات و بە هەمان. چاودێری ناکامەکان کێن لەم حاڵەتە؟ بەڕێوەبەرایەتی چاودێری ناکامەکان ئەمانن کە ئەمانەن کە با بڵێین وەکو وەکو قەڵایەک لە پشتی ناکامەوە ئەوەستن بۆ دیفاع کردن لە لە مەسڵەحەتە با بڵێین ماددی و مەعنەویەکانی ناکام. واتە هەر مناڵێکی ناکام یان با بڵێین خوار 18 ساڵ یان ئەو حاڵەتانەی باست کرد ماڵ و مڵکێک بە ناویانەوە بێ ڕاستەوخۆ ئەو بەڕێوەبەرایەتی لێی ئاگادارە لێی ئاگادارە بەڵێ بەڵێ بێگومان مەفروز وایە بۆ هەموو تەسەڕوفاتێک چاودێری ناکامەکان ئامادە بکرێ ئاگادار بکرێنەوە عەفو و لە بیدایەتی حەتا لە بیدایەتی کردنەوەی وەکالەتێک کە بۆ مەسڵەحەتی منداڵێکی ناکامە ئەبێ ئیزن لە ئەوان وەربگیرێ. کاک گۆران ئەو بابەتی کردنەوەی وەکالەتە زۆر کات ئەبێ بە پرسیار لەناو خەڵک چۆن کەسێک خوار 18 ساڵە یاخود کێشەیەکی ئەقڵی هەیە چۆن ئەتوانێ وەکالەت بۆ کەسێکی تر بکاتەوە ئایا خۆی وەکالەتەکە ئەکاتەوە یان مەسەلەن وەلیەکەی یا قەیمەکەی نا بێگومان هەموو ئەوانە وەکو وتم دەس هەموو ئەوانە ئەهلییان نییە و با بڵێین شیاوێتی یاساییان نییە و و دادگا کە دەسەڵاتی کۆت و بەندەکە ئەبێ لە ڕێگەی وەلی و وەسی و قەیمەکەیانەوە وەکالە بکەنەوە و ئاماژە بەوە ئەکرێ ئەو کەسەی کە وەلییە ئەڵێ من فڵانی کوڕی فڵان ئەکەم بە وەکیلی خۆم لە بری منداڵە ناکامەکەم یاخود لە بری ناکامەکە کە ئەو سنفانەن کە پێشتر باسمان کرد. کاک گۆران زۆر باسی ئەوەت کرد کە پێویستە وەلی یاخود وەسی ئەو کەسی سەرپەرشتیاری ماڵ و موڵک یاخود سەرپەرشتی مامەڵەکردن بە ماڵ و موڵکی ناکامەکەوە کە کەسێک بێ بەرژەوەندی ئەو ناکامە بپارێزێ لە حاڵەتێکا ئەم کەسە گەر خوانەخواستە بەرژەوەندی ئەو کەسەی نەپاراست یاسا چۆن مامەڵەی لەگەڵا ئەکات؟ تەبعەن لێرە ئێمە جیاوازیەکەی نێوان دوو خاڵەت دوو حاڵەت یەکەمیان ئەوەیە کە ئەگەر هاتوو تەسەڕوفەکە بە بە پارەی منداڵەکەوە بوو لێرەیا جەریمەی خیانەی ئەمانە تەشکیل ئەبێ کە یاسای عقوباتی ئێراقی سای بۆ داناوە لە مادە 453 عقوبەکە لە ماوەیەکە کە ئەکاتە نزیکی حەوت ساڵ و ئەگەر هاتوو تەسەڕوفەکە بە ماڵێکی عەقارەوە بوو مادە 457 هەمان یاسا باسی کردووە کە عقوبەکەی هەتاوەکو پێنج ساڵ ئەڕوات. خێزانێکی با بڵێین خوا پێداو مناڵی خوار 18 ساڵیان هەیە یان بە پێی یاسا جا عێراقی بێ یاخود کارپێکراوەکانی هەرێمی کوردستان لە چ تەمەنێکەوە من ئەتوانم بۆ نمونە مناڵە ناکامەکەم کە بەپێی یاسا پێناسە ئەکرێ ماڵ و مڵک بکەم بە ناویەوە واتە ئەکرێ لە یەک ساڵیەوە یاخود هیچ فلتەرێکی قانونی هەیە بۆ ئەو حاڵەتە؟ تەبعەن پێشتر باسی سنفەکانمان کرد کاتێک کە منداڵ کۆرپەلەیە و لە سکی دایکیایەتی تۆ ئەتوانی ماڵ و مڵک بکەی بە ناویەوە هەتا ئەو کاتەی کە لە ژیان دەرەچێت بەو سنفانەی کە پێشتر باسمان کرد تەمەنی سەرو 18 ساڵ یاخود خوار 18 ساڵە بەو مەرجانەی کە قانونی چاودێری ناکامەکان باسی کردووە هیچ مانعێک نیە مادام بۆ مەسڵەحەتی ناکامەکەیە تۆ لەر قۆناغەکە ئەتوانی ماڵ و مڵک بکەی بە ناویەوە. مامەڵە ئەم جۆرە مامەڵە کردنانە ئێستا لە ناو بەڕێوبەرایەتی چاودێری ناکامەکان یاخود لە دادگاکانا کێشە و موشکیلە لەسەر ئەم بابەتانە لە چ ئاستێکایە کاک گۆران ئێوە وەکو پارێزەرێک ئاگاداری بابەتەکەن؟ بێگومان وەکو ئامار ئامارمان لەبەردەستا نییە، بەڵام دادگاکان پڕن لەو کەیس و مامەڵانەی کە پەیوەندیدارن بە مافی ناکامەوە چ لە دادگای باری کەسیەتی یاخود بەرایی وەخود دادگا جەزائیەکان. زۆر باشە ئەوەی کە زۆر گوێ بیستی ئەبن ئێوە وەکو پارێزەر یاخود زۆرترین کێشە بێتە لاتان سەبارەت بەم بابەتانەی ناکامەکان چ جۆرە کێشەیەکە خەڵک زیاتر هەستەکەی پێویستی بە چییە ڕوونکردنەوەی بۆ بدرێ یاخود خەڵک زۆرترین کێشە و معاناتی لەگەڵ ناکامەکانیان لە چ ڕوویەکەوەیە بە تایبەت لە مامەڵەکردن بە سەروەت و سامانیان؟ بێگومان کێشەکانی ناکامەکان زۆر زۆرن. زۆرێک لە با بڵێین لە وەلی و وەسی و قەیمەکان و ئەوانەی کە لە حوکمی ئەواندان هەوڵدەیەن بە جۆرێ لە جۆرەکان با بڵێین مافە دارایی و مەعنەویەکانی ناکام دابین نەکەن بۆیە زۆرێک لەو لەو کەیسانەی کە لە دادگاکانا هەیە زیاتر ئەوە بوو کە پێشتر باسمان کرد مەسەلەی خیانەی ئەمانەیە ئەو ماڵ و موڵکەی کە ناکام هەیەتی بە پێی پێویست بۆی بەکار نایەنرێ یاخود بە شێوەیە لە شێوەکان بۆ مەسڵەحەتی خۆیان بەکاری ئەهێنن. گەر هەڵە نەبم ستارە خان تۆ پارێزەری ئەمەم بۆ ڕاست کەرەوە گەر وا نەبوو هەڵە نەبم لە شەرعی ئیسلاما خێزانێک واتە باڵێن ژن و پیاوێک لە گەری وەفاتی پیاوەکەیە لە ڕۆژگاری کۆنا لەبەرەوەی زیاتر پیاوان ئیشیان کردووە دایکەکە ڕێگای ژیانی دووبارەی هەڵبژاردۆتەوە مناڵەکە گەر کچ بێت بۆ نمونە باپیری یاخود مامەکانی ئەبێ سەرپەرشتیاری لە ئەستۆ بگرن و ئەتوانن تەسەروف بە ماڵ و مڵکەکەشەوە بکەن کە لە باوکیەوە بۆی ماوەتەوە. بە پێی یاسا یان ئەو یاسا کارپێکراوانەی ئێستا لە هەرێمی کوردستان لەبەرئەوەی قانون بەناوکردن هەیە و ئەمانە ئەکرێ ڕاستەوخۆ ئەو حاڵەتانە بگوازرێتەوە بۆ مناڵەکەی جا ئەگەر کچ بێ یا کوڕ بێ یاخود هەمان یاسا جێبەجێ ئەکرێ ئەبێ بگەڕێتەوە بۆ ژێر دەستی با بڵێن مامی یان باپیری ئەگەر لە ژیانا مابێ. نا بێگومان پێشتر ئاماژەم پێ کرد ئێمە بۆ مەسەلەی وەلی و وەسی و قەیم دادگا سەیری مەسڵەحەتی منداڵەکە ئەکا کێ بتوانێ مەسڵەحەتی منداڵەکە بپارێزێ ئەو کەسانە لە پێشترن. زۆر باشە ئەم مەسڵەحەتە لەسەر چ بنەمایەک دیاری ئەکرێ کاک گۆران؟ زۆر کات باوکێک وا هەستەکا کە ئەم خاوەنی هەموو شتێکی مناڵەکەیەتی تەنها لەبەرئەوەی باوکێتی ئەتوانێ هەموو مامەڵەیەکی پێوە بکا جاری وایە تووشی بەرپرسیارێتێکی یاساییە بێ هێشتا خۆی بەرپرسیار نازانێ بەڵام دادگاکان یاخود یاساکە چۆن ئەم مەسڵەحەتە دیاریەکا و ئەم بەرژەوەندیەی لەسەر چ پێوەرێک دیاریەکا؟ بێگومان چاودێری ناکامەکان خۆیان لە ماددە 32 یاساکەیا زۆر بە وازحی هاتووە ئەڵێ ئەگەر هاتوو سەرپەرشتیار نەیتوانی مەسڵەحەتی منداڵەکەی بپارێزێ ئەوە قابیلی ئەوەیە کە سەرپەرشتیاری لێ وەربگیرێتەوە. مەسڵەحەتی ئەم ناکامە لە ڕێگەی ئەوەوە بێ کە تۆ لە خاڵی یەکەما با بڵێین موافەقە و ئیزنی بەڕێوەبەرایەتیەکەی بۆ وەرگری. ئەوان با بڵێین بەڕێوەبەرایەتیەکەی عادەتەن دیراسەی با بڵێین وەزعی منداڵەکە ناکامەکە ئەکەن و وەزعی ئەو ماڵ و موڵکەی کە هەیەتی تا چەند لەگەڵ مەسڵەحەتی منداڵەکەیا ئەگونجێ بۆی بگۆڕی یاخود بۆی زیاد کەی. لە هەموو ئەمانە پێوەرن بۆی کە بزانرێ کە ئایا مەسڵەحەتی ئەو ناکامە لە خەتەرایە یاخود نا، لە حاڵەتێکا گەر لە خەتەرا بوو با بڵێین چاودێری ناکامەکان ئەتوانن هەتا سکاڵا لەسەر ئەو کەسە بجوڵێنن یاخود بچنە ناو هەر دەعوایەکەوە کە ئەگەری ئەوەی هەبێ کە ئەو ناکامە مەسڵەحەتەکەی لە خەتەرایە بۆ ئەوەی بپارێزرێ لە دەستی ئەو کەسانەی کە لە سەرووی خۆیەوەن. زۆر باشە جگە لە بابەتی نەپاراستنی بەرژەوەندی چ حاڵەتێکی ترمان هەیە بۆ ئەوەی کە سەرپەرشتیارێک لە سەرپەرشتیاری لابدرێ؟ هەر ئەو حاڵەتێک کە پێشتر باسم کرد لە مادە 32 زۆر بە وازحی تەبعەن دەسەڵاتی وەلی زۆر زیاترە دەسەڵاتەکانی وەسی و قەیم لەو حاڵەتەشا ئەگەر تەبعەن دادگا بە جەوازی یعنی ئەتوانێ و باڵی ناشتوانێ بەڵام لەسەر ئەو کەسەیە کە کە هەواڵ بە دادگا ڕائەگەیەنێ کە ئەو منداڵە مەسڵەحەتی ئەو ناکامە مەسڵەحەتی لە خەتەرایە و کاتە دادگا با بڵێین تاوتوێی وەزعەکە ئەکات و ئەتوانێ بڕیار با بە وەرگرتنەوەی ویلایە لەو کەسە. کاک گۆران با من بە هەنێ نموونەوە پرسیار بکەم بۆی بینەرانمان باشتر تێبگەن لەبەرئەوەی خۆشم یاسایی نیم ڕەنگە وەکو سارە خان نەزانم کۆمەڵێک ئەو بابەتە بکەم. یاڕەبی تەمەنی هەموو کەس درێژ بێ بەڵام ڕۆژانە ئەبینین گەنجێک بۆی ڕووداوی هاتوچۆیە گرفتە شەڕە خنکانە کەوتناو ئەمرێت خێزانێکی دوو کەسی کە یەک مناڵیان هەیە لە خوار 18 ساڵە لە ئەگەری مردنی باوکەکەیە مڵک و ماڵی ئەو باوکە ڕاستەوخۆ بۆ مناڵەکەیە یاخود بۆ دایکەکەیە؟ نا بێگومان ئەوە قەسامی شەرعی ئەوە دیاریەکا کە کێ ئەبێتە میراتگر، ئەو حاڵەتەی کە بەڕێزت باست کرد یەکێکە لەو حاڵەتانەی کە لە دادگاکانە با بڵێین نمونەیان زۆرە، کەسێک کە وەفات دەکا سەیارەیەکی بە ناو و تۆمار یەکێک لە میراتگرەکان منداڵێکە، مادە 72 ی یاسای چاودێری ناکامەکان بە واجبی هێناویەتی ئەڵێ یەجیب بوو ئەو ئەو ماڵانەی کە منداڵی قاسر تیایدا میراتگرە پێویستی بە تەحریری تەریکەیە و فرۆشتنی ئەو موڵکە لە ڕێگەی دادگاوە ئەویش بەوە ئەبێ کە یەکێک لە میراتگرەکان دایکەکەیە تەبعەن لێرەیە ئەگەر کەسی دیکە نەبێ داواکاریەک پێشکەش بە دادگای باری کەسێتیەکە ئەڵێ سەیارەیەکمان هەیە با بڵێین بەو جۆر و بەو مۆدیل و بەو ڕەنگە ئەمانەوێ بیفرۆشین دوای ئەوەی کە با بڵێین کتاب ئەکرێ بۆ بۆ دائیرەی مرور بۆ دڵنیابوونەوە لەوەی کە ئایا ئەو سەیارە بە ناوی فڵان کەسەوە تۆمارە یاخود نا و دواتر کتە نووسراو ئەکرێ بۆ زەڕیبە و قاسرین و دواتر خەمڵاندن بۆ سەیارەی ئەکرێت و دواتر ئیعلان ئەکرێ لە لە جەریدەیا ئەو سەیارەمان هەیە بۆ فرۆشتن دەمە لە ڕێگەی موزایەدەوە دوای ئەوەی کە بەشی قاسرەکە لە لە کۆی سەیارەکە لە کۆی نرخەکە دەرەکرێ و ئەنێردرێ بۆ سندوقی قاسرین ئەو کاتە دیسانەوە کتابێکی دیکە ئەکرێتەوە بۆ دائیرەی مرور بۆ. لابردنی حجزێک لە سەر ئەو سەیارەی و و هەروا تۆمارکردنی بە ناوی ئەو کەسەوەی کە لە مزایەدەکە بەشداری کردووە و مزایەدەکەی ئەمە لە کاتی فرۆشتنە. گریمان خانووێکە نافرۆشرێ، خانووێک کەسێک وەفاتەکا ڕۆحی شاد خوا لێی خۆش بێ، ماڵێکی هەیە. بەڵێ. مناڵێکیشی هەیە و خێزانیشی هەیە. بەڵێ. ئەم ماڵە بۆ کێیە؟ ڕاستەخۆ ئەکرێتە سەر ناوی با بڵێن ئەو مناڵە ناکامە بە پێی یاسا یان دایکەکەش نەخێر؟ نا نا وەکو وتمان هەردووکیان بە پێی قەسامی مادام ماڵ و موڵکی با بڵێین ناو بەڵێ سنووری شارەوانی بێت تەبعەن قەسامی شەرعی لەسەر جێبەجێ بێ ئەو کاتە منداڵ بە پێی حەسەی خۆی و ئافرەتی بە پێی حەسەی خۆی تۆمار ئەکرێ بە ناویانەوە بەڵام ئەو کاتە پێویستی بە مامەڵەیەکی ئینتیقالی پێڵن لە لە با بڵێین لە تەسجیلی عەقاریەکان کە خەڵک پێی ئەڵێت تاپۆ ئەو کاتە پێویستە ئەو موڵکەی لە ناوی فڵان کەسی مردووەوە بگوازرێتەوە بۆ ئەم دوو نەفەرەی کە بەڕێزە ئاماژەت پێکرد بە پێی قەسامی شەرعی و هەر کەسێکیان بە پێی حەسەی خۆی ئەو حاڵەتەی کە بەڕێزت باسی ئەکەی گەر هاتوو منداڵێک تەنها و تەنها یەک موڵکی بە ناوەوە تۆمار بوو یاخود حەسەی هەبوو لە موڵکێکا ئەم موڵکە سوکنای خۆی بوو بە هیچ شێواز ڕێگە بە فرۆشتنی نادرێت. ئەگەر خۆی تیا بمێنێتەوە بەڵێ بێگومان بەڵام ئەگەر موڵکی دیکەی هەبێ هیچ لاریەک نیە لەوەی کە بۆی بفرۆشێ. کاک گۆران ئەمە سەبارەت بە فرۆشتن بەڵام سەبارەت بە کڕین خەڵکێکی زۆر ترسی هەیە لەوەی کە ماڵێک بکڕێتەوە چ خانوویەک بێ یاخود ئۆتۆمبێلێ بێ یاخود هەر شتێکی تر بێ کە بەشی کەسێکی ناکامی تیا بێ لەبەرئەوەی پێی وایە مامەڵەکانی زۆر ورد و ناخۆشن و پێویستی بە هاتوچۆی ئەم دایرەوە و دادگا و ئەم لاولا هەیە بەڵام ئێستا گەر کەسێک بێ سیارەیەک کڕێ هی پیاوێکە وەفاتی کردووە. یەک دوو مناڵی خوار 18 ساڵی هەیە و خێزانێکی هەیە لەم کاتەیا ئەم کەسە چۆن ئەتوانێ مامەڵەی کڕینەکە بکا ئەویش هەرە بێ دووبارە داوایەک پێشکەش بکا بە لایەنی پەیوەندیدار و بڵێ من ئەمەوێ ئەوە بکڕم و دوایی بەشی منداڵ ناکامەکانی لێ جیا بکرێت دوای ئەوەیان چۆنە ڕێکارەکەی. بەڵێ بێگومان هەرچەندە ئێمە لە بابەتەکە دەرەچین بەڵام عەفوەن هەموو کڕین و فرۆشتنێک بە بە ماڵی مەنقول و بە عەقاریشەوە لە دەرەوەی فەرمانگەی تایبەتمەند کە بە نیسبەت عەقارەکەوە تاپۆ ئەکات و بە نیسبەت ئۆتۆمبیلەکەشەوە فەرمانگەی مرورەکە هەموو کڕین و فرۆشتنێک لە دەرەوەی ئەم دوو فەرمانگەیە باتڵە. قانون تەحدیدی کردووە کە ماڵ و موڵکی عەقار چۆن ئەفرۆشرێ چ ئایا منداڵی قاسری تیا بێ یاخود 18 ساڵی تیا بێ بەرەو سەرەوە و هەروا ئەو سەیارەیەش کە هی کەسێکی با بڵێین مردووە چۆن کڕین و فرۆشتنی پێوە بکرێ بۆ سەیارەکە پێشتر ئاماژەمان پێ کرد بۆ عەقارەکەش وەکوو هەر عەقارێکی ئاسایی ئەفرۆشرێ. تەنها یەک ئیجرائات زیاد دەکا ئەویش وەرگرتنی موافەقەی چاودێری ناکامەکان. کاک گۆران هەڵبەت ئیشەڵا جەرگی کەس نەسووتێ ئیشەڵا مناڵی هەموو لایەک تەمەنی درێژ بێ بەر لەوەی پرسیارەکەم بکەم بۆی بینەرانیش لێیان تێ قاسر و ناکام هەر یەک شتە بەڵام بەڵێ بەڵێ دەستەواژەکە عەرەبی بەڵێ و بالضبط. کوردەکەیتی لە ئەگەری ئەوەی خوا نەخواستە مناڵێکی گەنج یاخود گەنجێک خوار 18 ساڵ مڵکێکی بەناوەتی باوکی وەزعی باش بووە مڵکێکی کراوە بەناوە بەڵام وەفاتەکە لەم کاتەیە ئەگەر باوک و دایکی لە ژیانا بن چۆن مامەڵە لەگەڵ مڵکی ئەو ئەو مڵکەوە کرێ کە بەناوی ئەو مناڵەوەی وەفاتی کردووە یان ئەگەر بە حاڵەتێکی تریش ئەگەر بێت ئەو مناڵە با بڵێن خۆی بە تەنها بوو بێ باوک و دایکی کەسی یەکەمی لە ژیانا نەمابن دیسانەوە چۆن مامەڵە لەگەڵ ئەم حاڵەتە کرێ کەس دەوروبەرەکەی. ئەو کاتە ئەگەڕێنەوە بۆ سەر قەسامی شەرعی ئایا میراتگری ئەو منداڵە کێیە ئەگەر دەرکەوت تەنها دایک و باوکیانن ئەو کاتە ئەو موڵکەی ئەو ناکامە کە هەیە با بڵێین ئەگوازرێتەوە بۆ دایک و باوکی و دایک و باوکیشی وەکو کەسێکی ئاسایی تەسەڕوفی پێوە ئەکەن لە حاڵەتی نەبوونی دایک و باوکا میراتگری دیکە کێ بێ ئەو موڵکەی ئەو ئەو ناکامە ئینتیقال ئەکا بۆ ئەوان و وەکو کەسێکی ئاسایی گەر باوکیشی نەبێ بەس دایکی مابێ و مناڵ هەر ئەچێ بۆ دایکەکە؟ بەڵێ بێگومان بە پێی قەسامی شەرعی لە قەسامی شەرعیا ئەوە تەحدید ئەکرێ کە میراتگرەکانی ئەم مردووە کێن؟ لەوێ بە پێی پلەبەندی با بڵێین بە پێی حەسەی خۆیان ئەو موڵکە ئەگوازرێتەوە. نا نا بە دیاریکراوی مەبەستەکەم ئەمەیە مناڵێک موڵکێکی بە ناوەیە باوکیشی نییە بەڵێ. مناڵەکە وەفاتەکا مڵک و ماڵی ئەو مناڵە ئەگەڕێتەوە بۆ دایکی یاخود بۆ بە بڵێن بەشی ماڵە باپیران و مامیشی تیا دەرەکەوێ. باسم کرد وتم بە پێی لە قەسامی شەرعی ئەوە تەحدید دەکرێت کە میراتگرەکانی ئەو منداڵە کێن مادام کەسی لە پێشترمان هەیە کە دایک و باوکە ئەو کاتە ئەوانەی دوای خۆیان با بڵێین لە ڕووی قانونیەوە حەجبی پێ ئەوترێ ڕێگریان لێ ئەکرێ. بەڵێ ڕێگریان لێ ئەکرێ. ئەوە گرنگە تا دەست خۆش بێ. کاک گۆران یەکێک تر لەو بابەتانەی کە زۆر لە لای خەڵک جێگەی پرسیارە ئەویش ئەوەیە کاتێک کە لەسەر منداڵی ناکام نا لەسەر ئەو کەسانەی کە کێشەیەکی ئەقڵیان هەیە خوانەخواستە شێتن یاخود بیرکۆڵ ئەمانە زۆر کات قورسە سەلماندنی ئەوەی کە کەسێک بیرکۆڵە یاخود کەسێک شێتە پێویستی بەوەیە کە سەرپەرشتیارێکی بۆ دابنرێ بۆ بۆ مامەڵەکردن بە ماڵ و موڵکەکەیەوە. ئەم سەلماندنە چۆن ئەکرێ لە ڕێگەی دادگاکانەوە یاخود ئەگەر کەسێک بێتە لای ئێوە چۆن ڕێنمایی ئەکەن؟ بەڵێ بێگومان ئەو کاتەی کە قەیم داواکاری پێشکەش بە دادگای باری کەسێتی ئەکا بۆی کە ببێ بە سەرکاری کەسێکی نەخۆش لە ڕووی ئەقڵی و لە ڕووی با بڵێین تەندروستیەوە یەکێک لەو ئیجراتانەی کە دادگای باری کەسێتی ئەیگرێتە بەر ئەوەیە کە ئەو نەخۆشە. با بڵێن ئیحالە و ئەینێرێت بۆ لیژنەی پزیشکی بە مەبەستی دیاریکردنی ڕادەی هۆش و ئەقڵ و سەحەتی ئەو کەسەی کە پێویستە قەیمی بۆ دابنرێ. یانی ئەوەش پێویستە لە ڕێژەیەکی دیاریکراو بێ ئەو بیرکۆڵیە ئنجا قەیمە بەڵێ بێگومان هەر بیرکۆڵی نا بامێ جۆرەکانی دیکەی کێشە ئەقڵی و تەندروستیەکان. کاک گۆران بابەتێکی تر نازانم ئەمە لە ڕووی یاسایەوە چۆن تەعریف کراوە وتمان یەکێک لە سنفەکانی ناکام بوون مناڵێکی بیرکۆڵە یاخود با بڵێن خاوەن پێداویستێکی تایبەتە لە ڕووی عەقڵیەوە. ئێ خۆ ئەمە 18 ساڵ و 20 ساڵ و 25 ساڵی هەر وەکو یەکە هیچ لە وەزعەکە ناگۆڕێ ناکام هەر ناکام با بڵێن بیرکۆڵ هەر بیرکۆڵە یاخود ئەگەر بێئەدەبی نەبێ لە حزوری بینەران ئەوەی پێ وترێ شێت لە کۆمەڵگای ئێمەیە شێتێکی 18 ساڵ و 20 ساڵ و 25 ساڵ مانی ئەگەر بڕیار بێ عەقڵی وەسابێت و لە شوێنی خۆیا بێ هەر بە ناکام حسێب بکرێ لە سەروو 25 ساڵیشەوە. بەڵێ بێگومان ئێمە هەمانە یانی نموونەمان هەیە کە تەمەنی هەشتای تێپەڕاندووە بەڵام تووشی با بڵێین نەخۆشی لە بیرچوونەوە بووە ئەمەش هەر پێویستە قەیمی بۆ دابنرێ هیچ جا ویستم ئەوە بپرسم کەسێک لە حاڵەتی ئاساییە و 35 ساڵە تووشی ڕووداوێک ئەبێ سەری بەر شتێک ئەکەوێ یاخود دەروونییەن تێگەچێ ئەچێتە ڕیزی حاڵەتی ناکام بوونەوە. هەتا ئەو کاتەی کە ئەقڵی سەلیمە تا ئەو کاتەی کە سەحەتی لەسەر خۆیەتی و هیچ کێشەیەکی ئەقڵی و سەحی نییە وەکو کەسێکی ئاسایی تەعامولی لەگەڵا ئەکرێ ئەما لە دوای ئەوەی کە تووشی ئەو حاڵەتە با بڵێین ئەو حاڵەتە نەخوازراوە لەناکاوە ئەبێ لە دوای ئەو لەحزەیەوە ئەبێ قەیمی بۆ دابنرێ و خۆی ناتوانێت تەسەڕوف بە ماڵ و موڵکی خۆیەوە. ئەی لە حاڵەتێکا ئەگەر کەسێک توانا ئەقڵیەکانی بۆ گەڕایەوە ئەو کاتە چی بەڵێ ئەو کاتە وەکو کەسێکی ئاسایی تەعامولی لەگەڵا ئەکرێ. ئەو کاتە خۆی سەرپەرشتی ماڵ و موڵکی خۆی ئەکات و تەسەڕوفی پێوە ئەکات. بەڵێ بێگومان. زۆر باشە کاک گۆران ئێمە سوپاست دەکەین کاتی بەرنامەکەمان خەریکە تەواو بێت جەناب وەکو پارێزەرێک کە زۆرترین بەرکەوتنتان هەیە لەگەڵ ئەم حاڵتانە چ ڕێنماییەکتان بۆ خەڵک هەیە تاکو ئەوەی کە پێی ئەوترێ سەرپەرشتیاری ماڵی کەسێکی ناکام بە ئەمانەتەوە سەرپەرشتی ئەم بابەتە بکات و و کەمترین کێشە و مشکلە لە نێو خەڵکدا لەسەر ئەم بابەتان دروست تاکە ئامۆژگاری هەر ئەوەیە کە ئەو کەسانەی کە لەژێر دەستی ئێوەیان وەکو وەلی و وەسی و قەیم کەسانی زەعیفن پێویستە بەڕاستی مراعاتیان بکرێ و ئەو مافانە ئەمانەتە لە لە لەسەر شانی گەورەکانی خۆیان کە وەلی و وەسی و قەیمن ئەبێ بە ئەمانەتەوە ئەو ئەو مەسڵەحەتی ئەو منداڵانە بپارێزن ئەو ناکامانە بپارێزن. دەستەکان خۆش بێت. یاخوا دەست خۆش بێ کاک گۆران ساڵح پارێزەر لەم تەوەرەی لەگەڵماوی سپاس بۆ ڕوونکردنەوە و زانیاریەکانت دەست خۆش بێ ماندوومان کردی. زۆر سپاس سپاس بۆ ئێوەش دەستان خۆش بێ یاخوا سپاستان ئەکەم. سپاس بۆ بەڕێزیش.